چراوە بۆ قامەتی مانگ هەموو کۆچێک مردنە وەلی ئەم کۆچەی تۆ ژیان بوو لە شەوێکی تاریک چرایەک داگیرسا لە ناو بیابانێکی وێڵدا مانگ بوو بە هاوسەفەر لە خۆرەتاوێکی تۆخدا پەڵە هەورێک بوو بە سێبەر ئەو کاتەی ئەوان تەپوتۆزی گومان کردبوونی بە قەرەبرود تۆ لە ناو دڵی بیاباندا چرۆت کرد و بووی بە درەخت لە ژێر باڵی میری تۆدا حەقیقەتێک نووسرایەوە ئەو کاتەی ئەوان گومان شەکەتی کردبوون و بە دوای سەرابدا وێڵ بوون تۆ پەرداخی یەقینت پێبەخشین و پاراوت کردین بە ئەوین ئەو کاتەی ئەوان لە دەوری بەردێکی بێگیانە دەخولانەوە و سەری پوچیان پیا دەکێشا تۆ ڕوویانت وەرگێڕا بۆ جوانترین ئەوین ئەی ئەوینی من ئەو کاتەی ئەوان چاڵێکیان هەڵدەکەن بۆ لە گۆڕنانی خەونی کچەکان تۆ فەرموود ئافرەت جوانترین گوڵی دنیایە ئەو کاتەی ئەوان بەردبارانی نووری تۆیان دەکرد و خوێن لە پێڵاوەکانت دەچۆڕا تۆ تروسکایی دەدرزی سنگی ئەوان دەخوێندەوە بۆ چرۆکردنی نەوەیەکی چاکە خواز ئەمە بوو گەورەی دڵی تۆ کە پڕ بوو لە سۆز ئەی دڵی منت بە قوربان ئەو کاتەی مرۆڤایەتی لە خەوێکی قوڵی گومڕاییدا بوون تۆ بێدار بوویت لە ئەشکەوتێکەوە نەخشەی مرۆڤایەتیت کێشا و سکێکی جەهلت تێک و پێکدا حەبیبم تۆ پێت گوتین لە هەر شوێنێ بەهانەما بۆ مرۆڤون لەوێ بڕۆ لە هەر جێیەک باوەڕ خرایە چوارچێوە لەوێ بڕۆ تۆ پێت گوتین لە هەر شوێنێک کوفر وەک کۆلاراڵ فڕی لەوێ بڕۆ و کۆچێک پەرە ناونیشان تۆ ڕۆشتیت و کۆچێکت نووسیەوە مێژوو شانازی پێوەکات جوگرافیایەکی بچووکت کردە چەقی گەردوون چواردە سەدەڕەگی ئەم پەیامە قوڵپەدا و سەری لە کەشقەڵانە ئەمە بینەی تۆ چەند فراوانە ئەی سەرداری هەموو گیان کات دەڕوا و تۆ ناڕۆی شوێن دەڕوا و تۆ لێرەی چەخ دەسوڕێ و تۆ چەقی بازنەی ئەوینت بێ سنوورە دەستی مناڵاتیوەکانت پڕ کرد لە کولێرا کۆیلەکان بوونەوە بە مرۆڤ و لە ناو ئازادی ئەم پەیامەدا باڵەمەلیان دەکرد تۆ یەک کە خۆشەویستی خودابی ئەدی من چۆن خۆشم نوێی ئەی حەبیبی من و گیان ئەی حەبیبی من و خودا تۆ هاتیت و بەستەڵەکی هەرچی گومڕایە توانتەوە تۆ زووکینەی هەرچی جەهلەدایە دەم شنەبای میێرەبانیتەوە هەرچی تو لە ڕێی تاریکە بوو بە مەشخەڵی هەنگاوەکانت داگیرسان تۆ وەکو باران دڵە و شکەڵاتۆکانت تەڕ کرد بە میهرت هەواری خۆشەویستی دەناو دڵمان هەڵدا و ڕەفتاری جوان و گفتاری شیرینت کردە خەڵاتی دڵمان ئەی ڕەسوولی من پەیامێکت بۆ هێناین قاچی شاخەکان لە ژێریدا دەلەرزین ئەوینێکت پێبەخشین تاک و پەسڵان پێی سەربەرزین باوەڕێکت لە دڵدا چاندین گەر دەلووریش ناتوانێت بیلەرزێنێ ئەوینێکت بۆ کێشاین تا هەتایە لەناو خۆشاوی چێژی باوەڕدا وەکو ئەستێرە سەماغ دەکەین چرایەکت بۆ ڕۆشن کردین تاریکیمان تیا خوێندەوە عەشقی حەقیقیت پێ ناساندین تا لێوی